قادرا على أن أقف متفرجا. مقتدا سەدر ڕێبەری ڕەوتی سەدر جەختی لەوە کردەوە کە پێویستە کۆتایی بێنرێت بەوەی کە عێراق بکرێتە گۆڕەپانی ململانەی ئەوانی تر. لە تویتێکدا ڕایگەیاند کە ئەوەی ڕوودەدات لە بۆمباران و تیرۆر لەلایەن هەندێک لە ئەندامانی حەشتی شعبیەوە هەرچەندە هەندێکیان پێی رازی نین، بەڵام ئەوە بەس نییە، بەڵکو پێویستە بە دانایی و وردبینیەوە هەوڵ بدرێت بۆ کۆتایی هێنان بەوەی کە ڕێگە نەدرێت وڵات ببێتە گۆڕەپانی ململانەی ئەوانی تر. با هەوڵ بدرێت بۆ سربەخۆیی و سەروەری وڵات و ئاسایش و سەقامگیریەکەی گەرنا عێراق لە دەستمان دەردەچێت. لە درێژەیدا دەڵێت ئێمە لە لای خۆمانەوە جارێکی تر داوا دەکەین هەموو لایەنەکان خۆیان بپارێزن لە دەزوەردانە کاروباری ناوخۆی عێراق، جەختیش لە ئاشتیبوونی هەموو مامەڵە و هەڵسوکەوتەکان دەکەینەوە، چونکە عێراق چیتر ناتوانێت باری زیاتری توند و تیژی و جەنگ و پیاڵپرژان و ململانەی سیاسی و ئاژاوە بگرێت. ناوبراو داوای لە تێکۆشەران کرد کە خۆیان دوور بخەنەوە لە سیاسەتی ئابڕوبەرانە بۆ پاراستنی ناوبانگ و مێژویان، چونکە ئەوەی هەندێک باڵی حەشتی شعبی دەیکەن دەبێتە هۆی لاوازکردنی عێراق و گەلەکەی و بەهێزکردنی هێزە دەرەکیەکان لە سەروی هەمویانەوە ئەمریکا. لا غیر. ئەم نامەی سەدر دیارترین لێدوانی ڕێبەرێکی سیاسی عێراقە کە ئەو لایەنە دیاری دەکات کە لە ماوەی ساڵی ڕابردوودا چەندین جار موشەکی ئاراستەی باڵێۆزخانەی ئەمریکا و بنکە سەربازیەکانی کردووە لە سەرانسەری وڵاتدا. هەروەها سەدر چەند باڵێکی حەشتی شعبی تۆمەتبار دەکات بە تیرۆری چالاکانی خۆپیشاندانە جەماوەریەکان کە دژی بەرەی بربژێری سیاسی تۆمەتبارن بە گەندەڵی و نۆکەری بۆ بێگانە. حەشتی شعبی پێکاتێکی چەکدارە بۆ جەنگان لە دژی ڕێکخراوی داعش و لە ساڵی 2014دا بە فتوای جیهادی کیفایی مەرجەعی باڵای شیعەکان ئایەتوڵڵا عەلی سیستانی دامەزرا بە شێوەی فەرمی ئەو هێزە بەشێکە لە سیستمی بەرگری و هێزە چەکدارەکانی عێراق. بەڵام هەندێک لە باڵەکانی بڕیار لە سەرکردەکانیانەوە وەردەگرن نەک لە فەرماندەی گشتی هێزە چەکدارەکانەوە. مقتدا سەدر لە تونترینی نارانی بوونی سەربازی ئەمریکا لە عێراقدا، بەڵام دژی پەنابرنە بەر توند و تیژیە بۆ دەرکردنیان لە وڵاتدا. هەر لە هەمان چوارچێوەدا سەرچاوەیەک با تۆڕی جەزیرەی ڕاگەیاند مایک پۆمپیۆی وەزیری دەرەوەی ئەمریکا لە پەیوەندێکی تەلەفۆنیدا بە بەرهەم ساڵحی سەرۆکۆماری عێراقی ڕاگەیاندووە واشنتۆن بەنیازە باڵێۆزخانەکەی لە بەغداد دابخات مادەم بە ئامانجگرتنی باڵێۆزخانەکە بە موشک ڕانەگیرێت، چونکە ئەوە خواستی سەرۆکی ئەمریکایە کە نایەوێ بچێتە ناو پرۆسەی هەڵبژاردنەوە و باڵێۆزخانەی وڵاتەکەی لە عێراق لە بەردەم هەڕەشەی بەردەوامدا بێت. ئەوە لە کاتێکدا دەستەی حەشتی شعبی لە ڕاگەیاندراوێکدا پابەندی خۆی بە هەموو فەرمانەکانی فەرماندەی گشتی هێزە چەکدارەکانەوە ڕاگەیاند و جەختی لەوە کردەوە کە لەو چوارچێوەیەدا کاری خۆی دەکات. لە چەند هەفتەی ڕابردوودا هێرشی موشکی بۆ سەر باڵێۆزخانەی ئەمریکا و هێزی هاوپەیمانان لە بەغدا بە شێوەیەکی بەرچاو زیاد بووە و حکوومەتی ناوەندی خستووەتە بەردەم قۆناغێکی دژوارەوە.